لە بەهاوڕێانی خۆشەویست گەڕاینە ولاتان. ئەمجاریان باسی LED دەکەین، واتە گلۆبوشت. بەڵێ، کاکە ئیسمایل ئەم فەرم. جارە باسی LED ەکەین. هەنێکمان پێی ئەڵێن لیت، بەڵام ئەوە زانستی نییە لە بازاڕە، پێوە خۆی LED کورتکراوەی لایت ئیمیتین دایت دایۆد. ئێ بەڵێ، بۆچی وای پێ وترێ؟ ئەمە بۆیە وای پێ وترێ، چونکە تۆزەوی کەرەبەر کامێرا ئاڕاستەی کارەبا، ئاڕاستەی تەزووێڵە بە یەک لایە بگەڕێ و نایەڵە بگەڕێتەوانی. وای ئێ بەڵێ، ئەمە چەند مەش هەموو LED ە. ئەمە ئەنواع ڕەنگمانەیە. بەڵێ، اینجا LED ئەگەر سێری بکەین، تۆزە دەستی بێنە بەر کامێراکە. یەڵدیەکانیشمان زۆر بچووکە. خەیناکە ئەوە لە بەردەمەنە. ئێ بەڵێ، ئەڵێ مورو لە دوو بەش پێگەی دوو قاچی هەیە. دوو قاچی قاچێکیان درێژترە و قاچێکیان کورتترە. قاچە درێژەکەیان پێوترێ ئانۆد، ئانۆد واتە موجب. درێژەکەیان موجبە کورتەکەشیان سالە بە ساردەکەیەتی واتە قاچۆد. ئەگەر دیار بێ قاچێکیان تۆزێ کورتترە، درێژەکەیان موجبە، ئەوتریان سالبە، واتە موجب و سالب. اینجا ئەمە ڕەنگمانەیە، وایە سوور و سەوز و سپیوەمانە. بەڵێ، ڕەنگی جیاوازمان هەیە و جۆرێکی تریشمان هەیە، پێوترێت RGB. RGB کە RGB یعنی هەر سێ کەڵەرەکە، ڕێد، گرین، بلو، کە ڕەنگەکانی شەبەنگ پێگێنن. لە ئێستادا لامان نییە ئەو گڵۆپە، بەڵام بەداخەوە سێ قاچی هەیە. وازان ئەو سێ قاچ، چوار قاچی هەیە، چواریان سێ چوار قاچی هەیە. ئیشەڵا ئەوە بە سەر بوردێک زانیاریتان پێدەین. بەڵام ئێستا ئەوەی کە گرنگە لەسەر تەنها ئەمێ، ئەمە LED ئەو کاکە، هیچ شتێکی وای تری لەسەر ناڵێین. تەنها ئەوەی دوو قاچیە، درێژەکەیان موجبە، کورتەکەیان سالبە. لەوانی داهاتوو ئیشەڵا زیاتر و ئەوانە چۆنەتی بەس نومانە باسەکەین. تاوانەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خواتان ئەکەن.